جوامێر سەری زانا بە سەد مانا بەلادا ناوێ بێباوی لەسەر داور بە داوری سەر سەری دانایە زاناوی سواوی ئاوەزە و چاوی لەسەر کەوڵی هەژاوری گەل بە تەفرەی مۆتە نادۆڕێ نەخەو دەیبا بەلاوناوی لە سینگی من دڵی تۆتا بە قەندیل و لە زانکۆیە شەهیدی تاوتی بێناوە بەڵام دەفڕێ لە بەرزاوی گزینگی فاتی چاوی ڕوون ژیاورە و ژین وەگەڕدێنێ مەحاڵن تیشکی خۆرلاچێ بە پاوچی بستە باوڵاوی هەتا پاورە و چەک و بڕوا بەدەست زۆر داوری ملهوڕ بێ سەرێ نابینی لەم خاکە لەسەر باوڵندی سوکناوی کە خوێن ڕەنگی گەلێ باوی وڵاتان بێ لە باوناڵا دەمێنێ داور و زنجیر و تەناوف و قفڵی پۆڵاوی پەتای گشتگیری بێدەنگی بە بەژنی زاڵما دیارە بە شانی گەل بەلادادێ وەلا ناچێ بەخواخواوی گەلێک پشتی تەزی بێ بۆ گەف و گۆپی نەیاورانی نەجاتی نایە تا مەحشەر نەجێڕێت دەوری ئازاوی گوڕەی کیژ و کوڕی جوامێر پەتەی داوگیرکەری دەبڕێ زڕێنی خەو نەخۆشانەی لە چاوی تەنگی کوێراوی کە سیری ناگرێ زاتێ نەماون و ماونی هەرمان بێ دڵی جوامێر لە بەندەستەوە هەراوە بۆ دڵاواوی سروشتی بەرزەفڕ واودێ لە کۆپی ئاسمان بمرێ نەژی بۆ ژینی هەرماوی تەپ و دوو ماوی نزماوی دەماوری کەو بە پڕشنگی ڕەکەی زێڕین کەوی نابێ قەفەزیانی هونەرماوە و لە نێو ناچێ بە ساوناوی وڵاوتی سەوزی ئاوەستا بە هێڵی سوور نەبووزابێ سنوور ناکاتە جەغزێک بۆ گەماوەی بیری وریاوی دەپاورێزێ وڵات و بستەخاوکێک بەسیە بۆ مردن هەزاران ساڵ دەبێ بنوێ لە ژێر خاکی سەراوزاوی هەزاران ساڵ دەبێ بنوێ لە ژێر خاکی سەراوزاوی